انا اعطیناک الکوثر بۆ نمونە نهایەتی بەوە دێنم هی ئەم باسە، هەرچەندە هەندێکیم هەر لێ حەزف کردووە لەبەر کەمی وەختەکەش، هەرچەندە خۆشم هەر سەریع قسە ئەکەم، کە خوای گەورە فەرمی انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. سێ ئایەتی کورتن، دێڕێکن ئەگەر بیان نووسی، تەحەدایەکن بۆ مقابل ئەگەر بیکا. فەرموو خۆ کەسێکی تریش کە ئایاتی تری دروست کردووە، وەکو وتمان هی موسەیلەمەی کەذاب و هی خەڵکێکی تر کە هاتوون ئایەتیان دروست کردووە، بەڵام ئایا گەیشتۆتە ئەم مستەوایە؟ لەم ئایەتانەیە کە سێ ئایەتن، ئیمامی زەمەخشەری طبعا کابولیە و قەدیمە و ساحبی کتێبی کەشافە، کە حتا ئەوترێ بەلاغەی قورئان وەکو گوڵێک وەکو خونچەیەک بووە، ئیمامی زەمەخشەری کردوێتەوە لە قووەتی بەلاغەی خۆیان. معتەزیلیش بووە تەبعەن، بڵێن اهتمامی زیاتر بە جانبی عەقلی داوە، کتێبەکەشی کە بە ناوی کەشافە، دوای کتێبێکی کەی نووسیوە بەس لەسەر ئەم ئایەتی ئەم سێ ئایەتەی سورەی کەوثەر کە ناوی ناوە نهایة الإيجاز في دراية الإعجاز. ئەمە دوای عەفوەن ئەمە کتێبەکەی زەمەخشەریە، بەس ئیمامی ڕازی دەستکاری کردوتەوە یان هەندێک ئیستدراکی لەسەر کردوتەوە، شتی تری لەسەر کردوتەوە، هاتووە ناوی لێناوە نهایة الإيجاز في دراية الإعجاز. ئەمیش باسی ئەوە کە ئاەتی یەکەم چۆن هەشت نقطەی بەلاغی لێ دەرهێنێ، ئاەتی دووهەم هەشت نقطەی تر، ئاەتی سێهەم پێنج نقطەی تر. پاشان ئیمامی ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ کە ساڵی 751 هیجری ئەمری خوای کردووە، تەلەبەی ئیمامی ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ساڵی 728 هیجری ئەمری خوای کردووە، لە کتێبێکی بە ناوی الفوائد، هەڵبەتە الفوائد کە ئەمەی کە من باسێکم بە ناوی الفوائد المشوق إلى علوم القرآن، ئەو کتێبەی کە نووسیوە ئەویش هەر لەسەر ئەوەیە و ئیستیدراکی تر و تەلخیسی تر و هەندێک نقاطی معتەزیلەی ڕەد لێداوەتەوە، ئەویش هەر باسی ئەوانە کاتەوە. سەیری کە خوای گەورە فەرمە إنا أعطيناك الكوثر. هەڵبەتە من زۆر بە مختصری باسێکم، بەڵام ئەگەر خوای پەروەردگار مۆفەقی کردم محاولە ئەکەم بینووسم، زۆر زۆر بە مختصری ئەیڵێم. کاڵین ئیننا جملەکە بە ئیننە دەست پێکە، تەوکیدیە، مەعناکان بە قوە دەکاتەوە. جملەی ئیسمی دائیمە ثبوت و دەوامی تایە، ثبوت و دەوام واتە بە صیفەتێکە ثابتە نەگۆڕە. بۆیە خوای گەورە لە سورەی فاتحەیە لە باسی خۆیە بە ئیسم ئەیهێنێ، فەرمێ الرحمن الرحیم مالک الله، ئەمانە باسەکە. بەڵام لە عەبدا ئەفەرمێ نعبد و نستعین و اهدنا بە فعل، چونکە فعل تکرارە بێتەوە، جارێ نییە، دوو نییە، سێ نییە، دائیمە تکرارە بێتەوە. لە زمانی عەرەبیە ئەوە نقطەیەکی زۆر مهمە، دائیمە ئیسم بۆ ثبوت و دەوامە، فعل بۆ ڕوودا و دووپاتبوونەوەیەتی یان سێ بارەبوونەوەیەتی. کە فەرمێ ئینا ئەعطەیناکە الکەوثەر، ئینا دیسان بە شێوەی عەظەمە وتراوە بۆ عەظەمەتی ڕبوبیەت و پەروەردگارەتی خوای پەروەردگار، چونکە کە فەرمێ ئینا ئێمە لە زمانی عەرەبیە بەکارە هێنرێ بۆ الجمع والمعظم نفسه، هەروە بۆ صیغەی کۆ لەگەڵ ئەو کەسێک کە عادەتەن ڕئیس جمهور و پیاوە گەورەکانیش هەرڵێن ئیتروا بڕیارماندا ئەم قرارە وا بکەین، هەر خۆشی ئیمزای کردو خۆشی طبعا بڕیارەکەی داوە. کە فەرمێ ئەعطەیناکە، ئەعطەینا خەبەرە، خەبەری ئینە کە خەبەرە لێرە لەم شوێنە دووشە دەگەێنێ، پێوترێ الخصوصية والتحقيق، یعنی حتما ئێمە ئەمەمان داویتێ، ئەنجا بە صیغەی ماضی هێناوێتی و بە مضارع نەیێناوەتەوە، یعنی ئەمەی کە داومانە بە تۆ لە پێغەمبەرێتی، لەم پەیامە، لە بەرزکردنەوەی ناوی تۆ، لە هەرچی شتێک کە لە دنیاە هەتە، لەو زوڕیەتە کە تۆ پێت دەڵێن زوڕیەتت نییە و مناڵەکانت دەمرن و بێوەچە ئەمێنیتەوە، دڵنیابە لەوە زیکری تۆ لە زیکری هەمویان لە خوار زیکری خوای پەروەردگارەوە کە فەرمێ وەڕەفەعنا لەکە ذیکرەک. تۆ تەماشاکە هەر لەحزەیەک لەم لەحەزاتانی ئێستا ئێمەی قسەی تیاکەین بانگەدرێ لە شوێنێک و خەڵکێک ئەڵێ ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا اللە و ئەشهەدو ئەنە محەممەدەن ڕەسوول اللە، چونکە شروق و غروبی زۆر هەیە، ئەوقاتی نوێژەکان زۆر هەیە. لەم کاتی لای ئێمە ئێستا شەو کۆتایی نوێژمان کۆتایی پێهێناوە، بانگمان نییە ئێستا، لە شوێنێکی کە عیشایە، لە شوێنێک مەغریبە، لە شوێنە فەجر، لە شوێنی نیوەڕۆیە و هەروەها دایر مەدایری سەر کورەی ئەرزی. جگە لەمەی کە هەمووی هەیە، جگە لەم قورئانەی کە داویمانەتێ، جگە لەمە ئەعطەیناکە، لەمە دڵنیابە کە داویمانەتێ. ئەمە فعلی ماضیشە، لێی مطمئن بە. کەوابوو ئەوەی کە دامانی تێ کەوثەر، کەوثەر یەکەم بە معنای الکثیر، الکثیر خۆی صفەی مەوصوفێکی مەحذوفە، واتە ئەعطەیناکە الخیر الکثیر، ئەعطەیناکە المنزل الکثیر، ئەعطەیناکە الود الکثیر، ئەعطەیناکە هەموو شتێک لەو خێر و چاکە و ئەوەی ئینسان دڵی پێخۆشەکە لە هەمووی زیادمان داویتێ. ئەمە بە تەفسیرێکی تر کە الکەوثەرە واتە ئاوی کەوسەر، ئەو ئاوی کەوسەرەش تۆ دڵنیابە لەوە داومانی تێ، ئەمە شتێکە و مسۆگەرە تۆ لە قیامەتە بۆت هەیە، تەنها تۆ خاوەنی ئەمەشی. ئەنجا کە فەرمی ئەعطەیناکە تەئکیدێکی لەوەیە کەوا تایبەتە بە تۆ و داویمانەتی و لێی بێخەم بە. کە ئەفەرمێ ئینە وەکو مەجرای قەسەمی پێڵن، یجری مجری القسم، یەعنی وەکو سوێندێکە قەسەم بە عیززەت و جەلالی خوا ئەی محمد ئێمە کەوثەر کەثیر ئەمانەمان هەمووی داوە بە تۆ تازە تۆ لێی موتمەئین بە. ئنجا ئەمە سیفەتێکیشە دەلالەت ئەکاتە سەر شتی زۆر، کەثرە وەکو سیغەی موبالەغەی پێ وترێ یەعنی زۆر زۆر کە ئێمە عادەتەن لە کوردیا نیمانە ئەوەندە بەکار بێنین چونکە لە عەرەبیا بەرفراوانترە تۆ کە ئەڵێی هەزار دوای ئەڵێن هەزاران جا هەزاران هەزار ئەو ئەڵێ ئەلف ئالاف ئولوف پێی وترە جەمعی کەثرە لێرەشە ئەم سیفەتی کە بۆ تدل علی الکثرە بەکارهێناوە بەو شێوەیەیە ئەنجا کە فەرمە فصل لربک وانحر فاءەکە کە پێی وترە فای تەعقیبە دەلالەت ئەکاتە سەر سەبەبیەت لەبەر ئەوەی تۆ بەو شێوەیە هەڵوێستت وا بووە وا بووە وا بووە ئێمەش کەوثەرمان داویتێ ئەو هەموو خێرە زۆرەمان داویتێ و لێی مطمئن بە فصل. کەوابوو تۆش ئەمجارە شوکرانەی خوا بکە کەوابوو کێ داویتێ خوا ڕەبت بەرەوە بە خوای پەروەردگاری خۆتەوە لێی بێخەم بە لەوەی کە تۆ پشتت بە شوێنێکەوە بە یەکێکەوە بەستووە کە ناڕوخێ عاجز نابێ ماندوو نابێ خەوی نایە بێتوانا نابێ بە دەسەڵاتە قادرە عەلیمە محی عیلمی بە هەمووە کان اللە بکل شیء محیطا پەی بە هەموو شتێک ئەبا لێی بێخەم بە لەمە کە مادام وایە فصل ئەمە فاءەکەی ئەنجا ئەفەرمێ فصل لربک وانحر ئەگەر تۆ دوژمنەکانت پێ دەڵێن ئەبتەر واتە مناڵی نابێ و مناڵی ئەمرێ و چونکەوە لە ناو عەرەبا هەرچەند لەناو کوردەواریشە هەندێکی لە خاصە لە ناو عەشایرە شتێکی گەورەیە کابرا کوڕی ببێ و وەچەکەی هەر بە لای کوڕە حسابەکە پێی مهمە هەر کوڕی ببێکەوە لە ڕاستیە لە ئەسڵێکی عورفیە جنا ئەسڵێکی دینی نییە چونکە پێغەمبەر عەلەیهی سڵاو سلام لە فاتیمە حەسەن و حوسەینی بۆ ئەو مزڕێتەشی لێ بۆتەوە بەڵام لە هەمان کاتیشا و ئالی پێغەمبەر عەلەیهی سڵاو سلام کە خێزانەکانی و ئەوانەی لە خێزانەکانیشیەوە پەیدا بوون هەمووی هاتوون لەگەڵ ئەم هەموو ئوممەتە زۆرەی کە هەیەتی کە پێغەمبەر عەلەیهی سڵاو سلام بەهۆی ئەم قورئانەوە ئوممەتەکەی لە هەموو ئوممەتێکی تر زۆرترە کە ئەفەرمێ انی مفاخر بکم الامم لە ڕۆژی قیامەتیشا شانازی پێوەکا کە ئوممەتەکەی لە هەموو کەس زۆرترە بۆیە ئەگەر موعجیزەکەی شتێکی مەلموس بوایە ئەو زەمانە 100,000 کەس ئیمانی پێنا دوای 50,000 کەسی تر جا 40,000 جا 30,000 دوای وردە وردە ئاحادێکی خەڵک ئیمانی پێنا بەڵام ئێستا کە موعجیزەکەی کتێبەکەیە ساڵ بۆ ساڵ لە زیادبوونایە و خەڵکی لە عەدەدێکی زۆرترە گەڕانەوەش بۆ دین. دیسان لە ناو خەڵکە ئیسلامیەکەیا دار الاسلام دار مسوڵمانەکانە دیسان خەڵک زیاترە گەڕێتەوە بۆ مسوڵمانان کەوابوو تۆ لەوە بێخەم بە کە دوژمن ئەوەت پێ ئەڵێن کە بە پێغەمبەر ئەڵێن عەلەیهی سەڵات وەسەلام ئەڵێن وەچەی نییە تۆ لەمە لێ بێخەم بە و هیچ خەمێکی ئەوەشت نەبێت چونکە ئێمە ئەو زوڕیەتە زۆرە ئەو شتە زۆرەمان پێ بەخشیوی کە تەعویزی هەموو زوڕیەتێک ئەکاتەوە ئەگەر لە حسابی عورفیشا بێ فصل لربک وانحر کەوابوو تۆ سوپاسی خوای پەروەردگارت بکەرەوە وانحر یەعنی سەر ببڕە یەعنی دوو ئەمری پێ کردووە سەلاتیشی پێ فەرمووە نوێژکردن و لە هەمان کاتیشا فەرموویەتی کە سەریش ببڕە قوربانیش بکە واتە هەم خۆت عیبادەتەکانەکەی هەم بە عەمەلیش لە ڕووی سەروەت و سامانیشەوە فەقیر و هەژارەکان تێرەکەی. هەروەها جار و مەجروریشی لابردووە لەویا کە فەرمێ وانحر چونکە فصل لربک وانحر پێویستی بە تکرار بوونەوە نییە فصل لربک وانحر لربک دیسان ئەمەی پێویست نەبوو ئەم جار و مەجروری تکرار نەکردوێتەوە ئەجا سەیری نهایەتەکانیشیان کە کە مراعاتی سەجعەکەشی کردووە فصل لربک وانحر وەکو کەوثەر وەکو ئەبتەر هەرسێکی وەکو یەک وەکو با بڵین لە شیعر پێ وترێ قافیە لە نەثرا پێ وترێ سەجع بەو شێوە دیسان هێناوێتیەوە ئەجا کە فەرمێ لربک لربک بەم شێوە خیتابێک بووە بەرامبەری کە فەرمێ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر ئەمجا دێتە سەر ئەوانەی شخصانی سێیەمن إن شانئك هو الأبتر ئەوانەی کە شانئ یەعنی مبغض ئەوانەی کە تۆ ئەبوغزێنن ئەی محمد علیە الصلوة والسلام ئەنجا تەماشاکە ئەوانەی کە ئەوە بوغزێنن چیان هەیە ئەتوانن چی بکەن لێرە ئاەتەکە وەکو دڵنەواییەکی پێغەمبەر علیە الصلوة والسلام تەسلیەی ڕۆحە یعنی وەختێک کە یەکێک زۆری عەزابی تۆ دابێ زەواڵێکی بۆ پیا ببێ چۆن ئەڵێن ئەو زاڵمە زەواڵێکی بۆ پەیا بوو تۆ دەست بەسەر دڵتا دێنی ئەڵێ ئۆخەی کە ئینتیقامی منی لێ سەند. ئەنجا ئەڵێن خۆ خوای پەروەردگار مافی ئەو کەسانە ون ناکا، ئەها تۆڵەی چۆنت لێساندەوە، کەوابوو شانیئەکان ئەوان زوڕیەتیان نەماوە، کێ ئەوێرێ ئێستا کێ هەیە بڵێ من لە زوڕیەتی ئەبو جەهلم، کێ ئەڵێ من لە زوڕیەتی ئەوانەم کە لەسەر ڕێبازی کوفر کوژراون لە بەرامبەر بە پێغەمبەر عەلەیهی سڵاو سلام، بەڵام خەڵکێک لەو ئەفغان و سیبریا دوورەوە لە نەسەبێکی بۆ خۆی دروست کردووە و لە ئەخیری 37ەم پشتیان نووسیەتی قوڕەیشی. هێناوێتە سەر یەکێک لە قوڕەیش و بۆی بڵێ بە زنجیرە هاتۆتەوە سەر سولالەی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام، یعنی پیاوی چاک و ساڵح و تاڵح هەرەی گەڕێنێتەوە بۆ پێغەمبەر عەلەیهی سڵات وسلام. تاغوتێکی وەکو سەدام حوسێنیش کە سلسلەی نەسەبەکەی خۆی و شەجەرەی نەسەبە مزەوەرەکەی خۆی نووسیبوو هێنابوویەوە سەر پێغەمبەر عەلەیهی سڵات وسلام. ئەم ئوسلوبەش وەکو ئەوە وایە کە خوای گەورە لە سورەی قەسەسا فەرمی ان خیر من استأجرت القوی الامین، یعنی استأجر ئنجا وەسفی ئەکات و ان خیر من استأجرت ان شانئک هو الابتر لێی موتمەئین بە. ئەو شانیئەش کێ بوو؟ تەبعەن کابرایەک بوو بە ناوی عاصی کوڕی وائیل کە هەموو جارێک گەیشت بە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام قسەی ناڕوا و تیر و توانجی تێگرتووی مناڵەکانت هەمووی ئەمرن و بۆ کوێ چی بەخوا بمری زوڕێتەکەت زوڕێتت نییە دەعوە و بانگەوازت هەمووی ئەکوژێتەوە. بەڵام خوای پەروەردگار چۆن ڕەدی لێدایەوە بەو شێوەیە کە ئەو ئەبتەرە. هەروەها دیسان بە ئینە هێناوێتەوە کە ئەمەش هەر وەکو وتمان تەئکیدێکی ترە کە حەتمەن ئەو دوژمنانە ئەگەنە ئەو نەتیجەیە کە ئەبێ چۆک دادن لە بەردەمی ئەم قورئانەیە. قورئانیش هەر وەکو وتومانە هەموو جارێکیش تەحەدایەکە بەرامبەر بە هەموو کەسێک، ئەوانەی کە زۆر دژی ئیسلامن لە کوردەواری کۆمەڵگەی کوردەواری ئێمەیە با ڕاست دەکەن قورئانێک بنووسن، قورئانێ بنووسن لەسەر ئەو چیرۆکە ئەفسانەییانەی کە خۆیان باوەڕیان پێیەتی، یا لەسەر شتێکی تاریخی، لەسەر شتێکی جوغرافی، لەسەر هەر شتێک پەخشانێک ئەنووسێ، با وای لێ بێ بڵێ من تەحەدای پێ ئەکەم وەکوو هی قورئان، ئنجا ئێمەش دێین و ئەم موعجیزە قورئانیانە دێنین بەرامبەری ڕایەگرینەوە بڵێین فەرموو لیژنەیەکی تەحکیمیش دروست کە با بێین بەرامبەرت بخوێنین و بەرامبەرمان بخوێنەرەوە بزانین کێ ئەیباتەوە. ئومێدەوارم خوای پەروەردگار ئێمەش و ئێوەش مۆفەق کا و لە دینەکە تێمان گەیەنێ. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. داوای لێبوردنیش ئەکەم کە مەجالی سوئال و جوابم ئەمشەو نابێ و ئەگەر هەر سوئالێکیش بوو ئەوەی کە علاقەی بە تایبەتی بە دەربارەی قورئانەکە هەبوو ئەتوانین ان شاء الله شەوێکی تری بۆ تەرخان بکەین. لەبەرئەوەی بەڕاستی پێش ئەوەی محازەرەکە دەست پێ بکەم لە سەرەتاوە محامێکە تەلەفۆنێکی کرد کە لە ئەمریکا فاکوفیچێکی تریان دروست کردووە کە پێویستی بەوە ئەکا کە ئەمشەو ڕەدی لێ بدەمەوە، دوعامان بۆ بکەن و خوای پەروەردگار ئێمەش و ئێوەش مۆفەق کا و ئەو برا بەڕێزانەی کە دیلیشن لە زیندانەکانی تاغوتانی گەورە و بچوک و ئاڵقە لە گوێکانیانان ئازاد بکرێن ان شاء اللە خوای پەروەردگار ئێمەش و ئێوەش بکاتە ڕیزی ئەو کەسانەی کە لەم ڕەمەزانەدا ئازادیان ئەکا و لە گوناهیان ئەبورێ و دەرەجاتیان بەرز ئەکاتەوە یان کا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی خوای پەروەردگار ئێمەش و ئێوەش مۆفەق بکا و وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما والسلام عليكم ورحمة الله وبركاته.